ئای تاکەی گریان و ناڵە ناچێتە سەر بەم حاڵە، مەیژەر خێرا مەی بێنە ئیشتان لە بەعدەی تاڵە، بۆنتێکە با سەرخۆش بم دەیکە تا لێوی پیاڵە، خەمی تازە و چەند ساڵە هەمووی لە دڵم ڕاماڵە، هەزار خۆزگەم بەو کەسەی کە مردووە و لە چاڵە، زۆر بێزارم لەو ژینەی خۆشی تێدا مەحاڵە، خۆشی و شادی ژینی من هەمووی خەون و خەیاڵە، خەمەکان بە لێشاوە خۆشیەکان بە مسقاڵە، ئارەزووم هەر مردنە هێندە زیندە ژیم تاڵە، ئەوەی تۆ بێی دەسووتێی ئەو لە تۆ بێ هەواڵە، بەخوای دنیا ئەوهایە دەچی دەپرسی خاڵە، لە کۆنەوە وا باوە یەک بۆ یەکێ عەوداڵە، یەکێ ژیانی خۆشە یەکێ زیندە ژی تاڵە، یەکێ مەست و خەیاڵە یەکێ لەسەر بەرماڵە، یەکێ لە ڤێلای دەژی یەکێ بێ ماڵ و حاڵە، یەکێ دڵداری دەکا یەکێ عەشقە منداڵە، یەکێ غیرەتی نییە یەکێ ڕۆستەمی زاڵە، یەکێ بێ ئیش و کارە یەکێ دایم سەرقاڵە، یە خزم و کەسی زۆرە یەکێ بێ مام و خاڵە، مەسەلەی پێشینانە گۆتراوە چەندین ساڵە، هەتا فەرز لەوێ بێ سیدا سوننەت بەتاڵە، هەر کەس ئەسڵی قەرەز بێ شاش بێ چاوی لە سواڵە، هەزار خۆزگەم بەو کەسەی چاوجوانێکی لە پاڵە، سەیری ئامانج یاخی کە لا هەمووی دەست بەتاڵە، پیر بۆ بەنگی بۆ نایێ دەڵێی زمانی لاڵە، ئەوشۆ زۆر دڵم خۆشە کاکەی منم لە پاڵە، بۆ ئەلەندی کەمالیات با نەڵێ ڕەزای تاڵە، محەمەدی زێوەی بەرزن بای بنەماڵە، یادی عەبدولڕەزاقی ئەوم هەر لە خەیاڵە، بابی کاک عەمەریا بەرزن بای بنەماڵە، ئەو یونسەم خۆش دەوێ دەزانم چەند خۆشحاڵە، لەگەڵ ئەو کاک یوسفەی نەڵێی لێم بێ هەواڵە، نەڵێی لێم بێ هەواڵە. ئای هەزار ماشەڵا جوانی زۆر جوانی بەو کراسەی، خوایە کەی تێر ماچی بکەم لەو گەرنە پڕاڵ ماسەی، دوونێ لە فەیسبووشی دایگۆ دڵ و هەناسەی، سەید وەرە بەدوامدا حەز دەکەم چینە پیاسەی، سەگ بابەی وا دەزانی دانیشتوم لەسەر قاسەی، سوندم خواردە لەمەو پاش دەگرم قەوس و قەڕاسەی، نایەڵم هیچی دیکە خینم بکاتە کاسەی، دەیگۆ ئامە ژیانەکەم لادا و قسە و باسەی، خۆشەویستی من بۆ تۆ تەواو نابێ پێناسەی، باسیدا جێ بگری لەو شعر و بەندە خاسەی، لە مەیدانی هونەردا لە هیچ کەس ناکەم تاسەی، ئەگەر جاری جاران بە دەمدورین وەک دەڕاسەی، هەر کەس منافەسەم کا دەگرم قەوس و قەڕاسەی، هەرچەند لەو باسەی بڕۆم هەر ناگەم بە خولاسەی، بۆ هێمنی کەمالیات دەڵێی لیوا ڕیاسەی، ئەیمەنی کەمالیات جێبدا و بەندە خاسەی، شادی عەبدۆ ئاغایە بە من ناکرێ پێناسەی، محەمەدی زێوەیی دەیڵێم مەتا خولاسەی، دەیڵێم مەتا خولاسەی. ئای دەوای دەردم بێگەردە دووری تۆ داخ و دەردە، بۆ دڵی نەرم نابێ دڵی وەک دار و بەردە، هەزار مەشەڵا جوانە وەک کۆتری سەر بازاڕدا، داوام لێ کرد بۆ ماچێ دەیگۆ سندان و دەردە، قوربانی ئەو دایکەی بم ئەو های کردووە پەروەردە، دوێنێ پێی گۆتم ئاماز بخوا لە ماڵم سەردە، ئەمنیش پێم گۆت چاو کەژاڵ تەنیا تۆ خەبەردە، هەڵدە لە کابرای مێردت با بڕوا سەی تێبەردە، گوناحە لەگەڵی جووت بی دەبا بڕوا تێی هەردا و ئەو شۆلۆت دێمە ژوانێ خۆم لێت دەکەم بە زەردا، پایەدار بێ کاک کاروان باب و باپیری مەردا، کوڕی ئەسعەد خەیلانیە هەر دەیڵێم لەسەر پەردا، ئەو کاروانەم خۆش دەوێ هیوای میللەتی کوردە، قوربانی ئەو بابەی بم ئەو های کردیە پەروەردە، ئەو های کردیە پەروەردە. ڕوخسار ماشەڵا جوانە جوانە بەو کراسە سوورەی دوێنێ چاوم پێکەوت دەڕۆی لە نافورەی هێخەی کراسی کردبۆوە لەگەڵ فەتعەی تەنورەی دەڕۆی بە هێواشی لەگەڵ خەس و خەزورەی شێرم لۆ بەژنێ باریک دایان بەو شێت و شوورەی نازانم کو مێردی کرد بەو کابرایە قەمبورەی هەوگێرد لەسەر جێڕم هەتا گوندی تەندورەی سەرکەوتی ئەڵمانی یادی دەکەم لەو دوورەی لە خۆشی ئەو بارزانەی دەردەی دەبەو سەمتورەی یادی سەروەتی دەکەم سڵاو لەو کوڕە جەسوورەی سڵاو لە کوڕە و جەسوورەی سیدادی خاڵادی بۆ تۆی دەڵێم لەو ژوورەی ئەو سیدادەم خۆش دەوێ لەعنادەم لەو دەستوورەی بۆ هێمنی کەمالیات لەعنادەم لەو دەستوورەی.